ئەو کچەم 6 مانگە نەخۆشە، ڕۆژ بە ڕۆژ خەراتر دەبوو، هێش و ئازاری گەلک زۆر بوو. هەتا ئەرحستان کەلۆمان بەدیا کە گوتی چیسە ئاوی هەیە لەسە هێلکەدانی زەرداوی بەردی هەیە. ئینامانە کاک دکتۆر دلێری، ئەویش گوتی پێویستی بە عملیاتی هەیە ئەگە بیکەن و ئەمەش یارمەتی داین و ئەمەش عملیاتمان کرد و لەخوای بە زیادی بیعانی لێ دەرچۆ، تەندروستی باشە. لەخوای بە زیادی بی یارمەتێکی باشی داین، دەستخۆشی لێکەم. بێوە شەو ڕۆژەکەمە لێرەینە، هیچ سەریان لێ نەبڕیە، هەر هاتینە دایم تەختیتیان لۆ گرتێ، زەختیان لە بۆ گرتێ، عیلاجیان لۆ بەکارهینا، زۆر یارمەتیاندا. ئەوانە هیچ تەقسیریان نەکردە، دەستیان خۆش بی، سپاسیانەکەم. هەموو لێکدی ڕێک و پێکتر بووینە بەخوا. ئەوی بردیتی، ئەوی هینایتەوە، ئەوی ستافەکەی لۆن دەرێ دکتۆری بەنجی کردیتی، هەموو دەستخۆشی لە هەمانەکەم. هەموو لێکدی باشتر بووینە، دەستیان خۆش بی، سپاسیانەکەم، سپاسی خوای گەورەش. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.